شەوە بینەری ئەم بەرنامەیە بن. من هێرۆ زەنگەنە بۆ ماوەی بەرنامەکە لەگەڵتاندا دەبم. ئەز دەخیل شەمۆ گەرمترین ڕێز و سڵاڤ دە بەرنامە ئیرۆ دا سەردانا سەرۆکی ئەمریکی جۆ بایدن ژ بۆ ئەوروپا و بڕیارا دادگەها بلندا ئەمریکا یا تایبەت بە مافێ ژ بەر برینێ و دەرئەنجامێن وێ لە ناڤ و لە دەرڤەی ئەمریکا و کاریگەریا وێ ژی لە سەر هەلبژارتنێن داهاتیێن کۆنگرسێ وێ چ بن. جگە لەمانە لەم بەرنامەیەدا ڕاپۆرتێک دەبینن لەسەر پیاوێکی هەڵەبجەیی کە بۆ ماوەی سی ساڵە لەسەر ئەرکی خۆی خەریکی نەمام ناشتنە. Di gereka pênc rojî de ji bo Ewropa Serokê Amerîkî Joe Biden dê hewl bide ku hevalbendiya cîhanî li dijî Rûsya û cizakirina wê ji ber dagirkirina Ukrayna bihêztir bike li demê ku nîşan xuya nakin ev êrîşa yan ev şerê çarmehî sist bike û gefên kêmbûna xwarin û enerjiyê li cîhanê jî her tê û mezintir dibin. Biden Pêşiyê dê tevlî civîna koma heft hêzên yan welatên aboriyên serekeyên cîhanê bike li Elmanya û di pişt re ew ê herit Medrîdê ji bo civîna bilind da rêberên sîh welatên NATO. Ev seredan tê li demekî ku hevbendiya cîhanî ji bo bihêzkirina Ukrayna her mezin dibe û cizakirina Rûsya jî ji ber êrîşên wê dibe sedemê aloziyên aborî û bilindbûna bihayên xwarin û enerjiyê. Li bajarê Munixê Elmanya doh şembiyê pêşwazî li Biden hat kirin digel awazên muzîka Bavarî û bi dehan kes jî bi cil û bergên kevneşopî û zarokan jî qevdên gulan pêşkêşî wî kirin. Biden jî pirtûka mêvanan îmza kir. سەرۆک جۆ بایدن لە ئەوروپایە بۆ دوو کۆبوونەوەی سەرەکی هاوکاتی ئاستەنگەکانی کە ڕووبەڕووی جیهان دەبنەوە، لە ناویاندا بابەتی ئەوەی چۆن دیموکراتی ڕۆژئاوا دەتوانێت پشتیوانی لە ئۆکرانیا بکات لە بەرامبەر داگیرکاریەکەی ڕووسیا و هەروەها چۆن بتوانن ڕووبەڕووی کاریگەریەکانی چین ببنەوە و ڕێگری لە ناکۆکی بکەن. سەرۆکی ئەمریکا جۆ بایدن بە کۆبوونەوەی ڕابەرانی گروپی حەوت لە ئەڵمانیا دەستی بە گەشتەکەی بۆ ئەوروپا کردووە. لەو کۆبوونەوەی کە ڕابەرانی گروپی حەوت وتووێژ دەکەن لەسەر بابەتەکانی وەک ئاستەنگەکانی ئابووری جیهان و ژێرخانی ئابووری و هەروەها دوو مەسەلەی هەستیاری گۆڕانی کەش و هەوا و ئاسایشی وزە هەروەها شەڕی بەردەوام لە ئۆکرانیا. کۆشکی سپی بە دەنگی ئەمریکای گوت کە ئەوان بە نیازی بە ئەنجام گەیاندنی بەڵێنەکانیانن لە چەندان بواردا. ئێمە زۆر بە ئومێدی جێبەجێکردنی مەسەلەکانین، لەوانە ئەوەی دەڵێن ئێستا کاتی جێبەجێکردنی ڕابەرایەتی ئەمریکایە و جێبەجێکردنێتی بۆ هاوپەیمانان و هاوبەشەکانمان و هەروەها بۆ هاوڵاتیانی ئەمریکا، هەروەها بەرجەستەکردنی ئەو ئەنجامانەی کە لە ڕاستیدا ئاسایشی نیشتیمانیمان باش دەکات و یاریدەریش دەبن لە ئاسایشی وزە لە نێو ئەمریکا و لە سەرانسەری جیهاندا. هەروەها بەردەوامبوونمان لە سەپاندنی باجی قورس بەسەر سەرۆک پوتین بەهۆی ئەو جەنگە بێ پاساوەی دژ بە ئۆکرانیا بەرپای کردووە. پێشبینی دەکرێت سەرۆکی ئۆکرانی زێلێنسکی بە ئۆنلاین بەشداری کۆبوونەوە لوتکەیەکەی ڕابەرانی گروپی حەوت بکات. دواتر سەرۆک بایدن بەرەو ئیسپانیا بەڕێدەکەوێت بۆ بەشداریکردنی لە دووەم کۆبوونەوەی لوتکەیی هاوپەیمانی ناتۆ لەمساڵدا. کاربەدەستانی کۆشکی سپی گوتیان ڕابەرانی حەوت وڵاتی دەوڵەمەند بە دیموکراسی بۆ بەرەوپێشبردنی ڕوانگەی جیهانێک تێدەکۆشن کە لەسەر بنەمای ئازادی و کراوەیی بێت، هەروەها ئەو ڕابەرانە هاوبەشییەکی ئابووری جیهانی وەگەڕ دەخەن ئەوەی پێدەچێت هاوشێوەی دەستپێشخەرییەکەی چین بێت کە بە پشتێن و ڕێگای چین دەناسێت کاتێک بۆ یەکەم جار سی ئەندامی هاوپەیمانی ناتۆ شکستیان هێنا لە ڕێگریکردن لەوەی ڕووسیا ئۆکرانیا داگیر نەکات، دواتر ئەندامانی ناتۆ دەستیان بە ڕەوانەکردنی چەک بۆ ئۆکرانیا کرد و گەمارۆی قورسیشیان بەسەر مۆسکۆدا سەپاند. ئەندامانی ناتۆ هەوڵ دەدەن لەم کۆبوونەوە لوتکەیەدا ئامانجی هاوپەیمانەکە داڕێژنەوە. ئەوە کارنامەیەکی گەورەیە، هەروەها ئەوان کۆدەبنەوە و ئەوە پەسەند دەکەن کە پێی دەگوترێت بیرۆکەی ستراتیژی، بەڵام ئامانجە سەرەکییەکە ڕاگەیەندراوێکی ناتۆ دەبێت سەبارەت بەوەی کە ئایا بۆ ماوەی دە بۆ پانزە ساڵی داهاتوو ناتۆ چی دەکات و چۆن ڕیزبەندی سەر تۆپی بایەخەکان دەکات. بابەتی گرنگ لەم کۆبوونەوەیەی ئەندامانی هاوپەیمانی ناتۆ داواکردنی سوید و فینلەندەیە بۆ پەیوەندیکردنیان بە هاوپەیمانی ناتۆوە. هاوکات ئەندامانی ناتۆ ڕووبەڕووی دژایەتیکردنی تورکیای ئەندامی ناتۆ دەبنەوە و تورکیا بەرهەڵستی ئەو وڵاتانە دەکات کە گوایە پشتیوانی لە بزووتنەوەی وەک تورکیا دەڵێت توندڕەوی کوردی دەکەن. من پێم وایە هەڵەیە ئەگەر گەیشتن بە چارەسەرێکی مامناوەند لەگەڵ سەرۆک ئۆردوغان بە دوور بزانرێت، هەروەها بە هزری من ئەوەش هەڵەیە کە لە دوا چرکەساتدا ئۆردوغان بەلاوە بنرێت، بەوەش مەسەلەکان بەرەو خوڵقاندنی قەیرانێک ببرێت. ئەمە تەنها کۆبوونەوەی لوتکەیی بەهێزی ڕابەرانی خاوەن دەسەڵات نییە لەم مانگەدا، چونکە ڕابەرانی وڵاتانی ناسراو بە بەرەی بریکس کە پێکهاتوون لە بەرازیل و ڕووسیا و هندستان و چین و ئەفریکای باشوور ئەوانیش لەم هەفتەیەدا بە ئۆنلاین کۆدەبنەوە. ئەم کۆبوونەوانە پرسیارێکی جددی دێنێتە ئاراوە کە ئایا دوای نزیکەی 80 ساڵ لە کۆتایی هاتنی جەنگی دووهەمی جیهان ئایا دەبێت کێ جیهان بەڕێوە بەرێت؟ بەڵێ بۆ زانیاری زیاتر لەسەر کۆبوونەوەی لوتکەی وڵاتانی گروپی حەوت دەچینە لای بەڵێن ساڵح. بەڵێن، بێگومان دۆسێی ئۆکرانیا تەوەرێکی سەرەکی ئەم کۆبوونەوە لوتکەیەی وڵاتانی کۆمەڵەی حەوتە، چ شتێک تا ئێستا پێشنیاز کراوە سەبارەت بە دۆسێی شەڕی سەپێنراوی ڕووسیا بەسەر ئۆکرانیادا؟ بەڵێ ئێرۆ، دەکرێت بە گشتی بڵێم هەوڵەکان بۆ زیاترکردنی فشارەکان لە ڕێی سزادانانی زیاترەوە بەسەر ڕووسیای ڤلادیمیر پوتندا، ئەمە پێشنیازی هەرە سەرەکیە بۆ ئەم کۆبوونەوەی وڵاتانی کۆمەڵەی حەوت. ئەڵبەتە هەر ئەمڕۆ وەکو وەکو سەرۆک بایدن ئاماژەی پێکردووە دەشێت سزا بسەپێنرێ بەسەر پیشەسازی و هەروەها بازرگانی ئاڵتون لە ڕووسیادا. سەرۆک بایدن لە پۆستێکیدا لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر نووسیویەتی ئەم سزایە دەبێتە مایەی زیانی دەیان ملیار دۆلار لە ئابووری و هەروەها لە دارایی ڕووسیا. ئەڵبەت لەبیرمان نەچێت تەنها لە ساڵی پاردا ڕووسیا هەناردەکردنی زێڕی بۆ وڵاتانی دەرەوە بایی زیاتر لە 15 ملیار یۆرۆ بووە. ئەم گوژمەی نوێی سزایانە دەچێتە سەر ئەو گوژمانەی کە پێشتر دانراون لەسەر ڕووسیا تا ڕووسیا ناچار بێ ئەو سیاسەتە شەڕانگێزیانەی کە هەیەتی ڕایان بگرێ. بەڵێ، هەتا ئێستا بە گشتی یەکگرتوویی وڵاتانی ڕۆژئاوا بە نموونە دەهێنرێتەوە، بەڵام وەک هەندێک لە شیکەرەوە ئاماژەی پێدەکەن پێدەچێت جیاوازی هەبێت یان بڵێم سەرەتای ناکۆکیەکان دەستیان پێکردووە. ئەمە زۆر ڕاستە هێرۆ، چونکە ئەو سزایانەی کە سەپێنراونەتە سەر ڕووسیا بمانەوێ و نەمانەوێ پەرچەکرداری خۆی هەیە بەسەر وڵاتەکانی ترەوە، پەرچەکردارەکەش لە ئێستادا لەو گرانییەدا دەبینرێت کە بازاڕەکانی وڵاتانی جیهانی گرتووەتەوە. بێگومان ئەم گرانییە بۆتە مایەی ئەوەی کە شەپۆلێکی ناڕەزایی دروست بێ لەناو هاوڵاتیاندا. بەڵام لەبیرمان نەچێ یانی وەکو بۆریس جۆنسن سەرەک وەزیری بەریتانیا هەر ئەمڕۆ یەکشەممە ئاماژەی پێکرد لە پەراوێزی ئەو کۆبوونەوەی کۆمەڵەی وڵاتانی حەوتدا دەڵێ پشتیوانییەکان بۆ ئۆکراینا یانی باجێکی تایبەتی خۆیی هەیە، بەڵام باجە هەرە قورس و گەورەکە لەوەدایە ئەگەر بێت و ڕووسیا شەڕەکە بباتەوە. لێرەوە دەگەینە ئەو بەرەنجامەی کە پێویستە جیهانیش باجی ئەوە بدا کاتێک کە دەیەوێت ڕێگە لە شەڕانگێزییەکانی ڕووسیا بگرێ، وەکو زۆرێک لە ڕێبەرانی وڵاتانی ڕۆژاوا ئاماژەی پێدەکەن، هەر بەرەو پێشچوونێک لە لەو جۆرە سیاسەتە شەڕانگێزیانەی ڕووسیادا دەبێتە مایەی کارەساتی گەورە و قەیرانی گەورە لە هەموو جیهاندا. بەڵێ باشە سەرۆک بایدن لەم بارەیەوە چی دەڵێت؟ سەرۆک بایدن لە کۆبوونەوەکانیدا یانی لەگەڵ ڕێبەرانی وڵاتانی کۆمەڵەی حەوتدا و تەنانەت لە پەیوەندییە تەلەفونییەکانیشیدا بەردەوام جەخت دەکاتەوە لەوەی کە نابێت یانی ئەو دەرفەتە بدرێ بە پوتن بتوانێ ئەگەر جیاوازی ڕوانین لە ناو وڵاتانی ڕۆژاوادا هەبێ پوتن بیگەیەنێتە ئاستی ئەوەی بیکاتە کەلێنێکی گەورە ئەو یەکگرتوویی ئەو هاوهەڵوێستیەی وڵاتانی ڕۆژاوا بخاتە ژێر ژێر پرسیارەوە. سەرۆک بایدن بەردەوام جەخت لەوە دەکاتەوە کە دەڵێت جیهانی ڕۆژاوا هەمیشە دەبێ پێکەوە بین بۆ بۆ بەرەنگاربوونەوەی هەموو سیاسەتێکی شەڕانگێزیانە نەگەر بۆ پوتن بەڵکو بۆ ڕێبەرانی تری جیهانیش. بەڵێ بەڵێن سوپاس. سوپاس بۆ تۆ. دەنگێ ئەمریکا، چاڤکانیەکا پێباوەر یا نوچە و ئاگاهیان. Bi rêya malper û platformên mîdya civakiya Dengê Amerîka, bala xwe bidin pêzanîn û nûçeyên cîhanê. Doh şembiyê li seranserî Amerîka berevankarên mafê jiberbirinê derketin ji bo diyarkirina nerazîbûnan li hember biryara Dadgeha Bilind a Amerîkayê ya nehiştina mafê jiberbirinê li demê ku wîlayetên parêzyar lezê li cêbicêkirina biryara dadgehê dikin. Welat hatiye dabeşkirin di nêvbera wîlayetên ku her niha yan jî li dêl demek zû qedexeya deyne ser jiberbirinê ku li sala 1973 hatiye pejirandin û wîlayetên din ku hîn jî mafî didin xaniman eger bixwazin dawiyê bi ducanî bînin. Duh şemiyê hezaran kes derketin pêş Dadgeha Bilind a Amerîka li Washington û dirûşmên şerê li dijî xaniman e yê şerê bê wê li dijî kê be bilind kiribûn. Xwepêşandanên hevşêwe li bajarên Los Angeles û dehan nerazîbûn li seranserî Amerîka derketine. Bi kêmî li heşt wîlayetên parêzyar dem li dest biryar hat cêbicêkirin piştî dadgeha bilind mafê destûriyê 50 salan pûç kirî ew biryar bûye sedemê Rexneyek gelek ya gelek dostên Amerîka li seranserî cîhanê jî. سەرۆکی پێشووی ئەمەریکا دانۆڵد ترامپ ڕۆژی شەممە خۆشحاڵی دەربڕی لەمەڕ بڕیارەکەی دادگای باڵای ئەمەریکا بۆ هەڵوەشاندنەوەی بڕیاری ڕۆ ڤی وەید کە زیاتر لە نیو سەدەیە مافی دەستووری ژنانی بۆ لەباربردن پاراستبوو. لە میانەی کۆبوونەوەیەکی جەماوەریدا لە ئیلینۆی ترامپ ئەو بڕیارەی بە سەرکەوتنێک بۆ دەستوور بۆ سەروەریی یاسا و لە سەروو هەموویانەوە بۆ ژیان لە قەڵەم دا. لێدوانەکەی ترامپ لە کاتێکدایە کە سەدان کەس ناڕەزایی دەردەبڕن لەمەڕ ئەم بڕیارەی دادگای باڵای ئەمەریکا. بڕیارەکەی دادگای باڵای ئەمەریکا بە زۆرینەی شەش بەرامبەر بە سێ دەنگی دادوەران درا کە منداڵان لەبار کە منداڵ لەباربردن لە نزیکەی نیوەی ولایەتەکاندا دەستبەجێ قەدەغە دەکات. دادوەری پارێزکار کلارێنس تامس ڕایگەیاند، بڕیارەکەی دادگا دەشێت ببێتە هۆی دووبارە پێداچوونەوە بە بڕیارەکانی ڕابردوو بۆ پاراستنی مافی ڕێگەگرتن بۆ دووگیانبوون یان یاساییکردنی هاوسەرگیری هاوڕەگەزخوازەکان لە سەرانسەری وڵاتەکەدا. بۆ کۆنەپارێزە کریستیانەکان بڕیارەکەی ڕۆژی هەینی دادگای باڵا بۆ هەڵوەشانەوەی ڕۆ ڤی وەید سەرکەوتنێکی گرنگ بوو، ئەم بڕیارە لەلایەن هەرسێ دادوەرەکەی کە ترامپ دەستنیشانی کردبوون پشتیوانی لێکرا. دادگەها بلندا ئەمریکا بڕیارە ڕۆی ڤی وەید یا بە دەهان ساڵە مافێ ژبەربرنێ دای خانمان بەتال کرد. پشتی بەڵاڤەبوونا ڕاپۆرتێن میدیایێ دە دەستپێکا ڤێ ساڵێ دا سەبارەت نیازا دادگەهێ ئەڤ بڕیار دەهات پێشبینی کرن ویلایەتێن ئەمریکی دێ نها بڕیارێ بدن کا دەستوورێ بدن ئەگەر خانمەک بڤێتن دووجانیا خوە bi dawî bîne yan jî na. Pêşbînî heye ku nîva wîlayetan dê wêna qedexe bikin. Alîgirên li dijî mafê jiberxwekirina zarokan li seranserî Amerîka şad in bi serkeftina xwe û ahengan li dar dixin. Piştî biryara Dadgeha Bilind ya Amerîka goy zû ve çav li riya wê ye bo pûçkirina doza Roe v. Wade ya got sala 1973 de bibû ku mafê destûrî da jinan ji bo jiberxwekirinê. Em li vir in ji bo alîkariya we bikin ger hûn dê û bav bin, ger hewcedariya we bi piştgiriyê hebe. Em ji bo şahiyê li vêrê ne. Em pir keyfxweş in bi biryara dadgehê ya piştgirina Roe v. Wade, tiştek e ku em bi dehan salan ji bo wê têkoşînê dikein. Piştî ragihandina vê biryarê Serokê Amerîka Joe Biden yê Demokrat alîgirên xwe yên siyasî da ser hev û axivî. Da ku metirsiya çalakên mafê jiberxwekirinê kêm bike, her wiha jî ji Kongresê xwest ku yaseyekê federal derxe ji bo maf bide jinan di biryara jiberxwekirinê de. Ew sê dadwerên ku ji hêla yek serok Donald Trump ve hatibûn destnîşankirin bûn bingeha biryara îro ya serûbinkirina pîvanên dadmendiyê û jinavbirina mafekî bingehîn yê jinan li vî welatî. Bi vê biryarê piraniya kevneperesta Dadgeha Bilind nîşan dide ku ew çiqas tund e, ew çiqas ji piraniya vî welatî dûr in. Li gorî encamên lêpirsîna saziya Gallup, piştî vê biryarê ji şeş ta sê ji piraniya nerînan bawerî bi dadgehê daket 25 an ji sedî. Dadwerê kevneperest Samuel Alito ku ji hêla Serokê Amerîka George W. Bush ve hatibû destnîşankirin, nivîsand, Destûra bingehîn amanje bi jiberxwekirinê nake û tu mafekî wiha bi awayekî nepenî ji hêla tu bendên destûrî ve nayê parastin. Di nav de pêvajoya duyemîn a benda çardan. Doza vê mijarê bi yaseyekê li eyaleta Mississippi ve girêdayî ye ku piştî 15 heftan ji avisbûnê jiberxwekirina zarokan qedexe dike. Klînîka jiberxwekirinê ya bi tenê ya dewletê li wir doz vekir û bi ser ket li gorî biryara dadgehên jêrîn li wir. Dadgeha Bilind jî di 24 Hezîranê de piştgiriya vê biryarê kir. Li şûna Dadgeha Bilind divê eyalet biryarê bidin ka maf heye bo jiberxwekirina zarokan yan na. Em ber bi rojavayek bejî ve diçîn ji aliyê gelek nakokiyên di nav dadrêsiyê de. Nêzîkî 13 wîlayet qanûna wan ya qedexekirina ji berxwebirinê heye û ew ê yekser bi kar bînin. Em dikarîn bêjîn nêzîkî 26 wîlayet yasa ji berxwebirinê pûç bikin. Ev biryar dibe ku jinan mecbûr bike herin eyaletên din bo mafê jiberxwekirinê. Çav li ser 15 eyaletên Emrîkî ne ku mafê jiberxwekirinê biparêzin lê 35 eyaletê din di wê ortê de mane. Piştevanê mafê jiberxwekirinê dibînin ku ev biryar zêdegaviyeke li dijî mafê anîna zarokan û taybetmendiya jinan. Slogana min dibêje ez ê piştevan bim ji mafê ji berxwebirinê. Em ji berxwebirinê narawestînîn. Em ê têkoşînê bikin bi zêdebûna hilbijartina jinan di kongresî de û di encûmenên wîlayetan û yên berbijar jî de. Jinên têgehiştî di pirsgirêkan de ew ê herin pêş û yasa rewayî ji bo têkbirina vê biryara tirsnak derbas bikin. Lê ew ê li dijî jiberxwekirinê ne dibêjin ew serkeftin ji bo jiyana mirov e. Ez dixwazim berxwedanê bikim ji bo mafê jinan wek parêzer. Ez gelek hestiyar im ji ber vê yekê lê pêwîst e em bizanîn ku ew jî mirov in. Ez bawer dikim ku mafê wan jî di jiyanê de heye. Divê em rêkên rêzgirtinê ji jinan re peyda bikin lê di heman dem de jî em mafê jiyana zarokan biparêzîn. Ev biryar ne weke matmayînekê hat. Di pêşiya vê salê de ew di nav ragihandinê de belav bibû û ji ber wê gelek nerazîbûn ji aliyê çalakên mafên jiberxwekirinê li seranserî Amerîka derketin holê û bi rastî jî eyaletên Emrîkî di derbarî mafê jiberxwekirinê guhertibûn. Luqman Ehmed ji bo raporta Laurel Bowman bo Dengê Amerîka. بڕیارێکی دادگای باڵای ئەمریکا بۆ مسۆگەرکردنی مافی لەباربردنی منداڵ بە ژنان کە لە ساڵی 1973 وە بە حەوت دەنگی بەڵێ بەرامبەر بە دوو دەنگی نەخێری دادوەرانی دادگای باڵا پەسەند کرابوو، ڕۆژی هەینی بە شەش دەنگی بەڵێ بەرامبەر بە سێ دەنگی نەخێر لەلایەن دادگای باڵاوە هەڵوەشێندرایەوە. ئەم بڕیارە مشتومڕێکی زۆری لەنێو کۆمەڵگەی ئەمریکادا دروست کردووە. دەچینە لای هاوکارمان بەفراو نوری بۆ زانیاری زیاتر لەسەر بابەتەکە. بەفراو سڵاو بەیانیت باش، دەزانین بڕیاری ناسراو بە Roe v. Wade لەلایەن دادگای باڵاوە هەڵوەشێنرایەوە. لە ئێستادا ڕۆڵی ولایەتەکان چۆن دەبێ؟ ئایا ولایەتەکان چۆن دەتوانن مافی لەباربردن بۆ ژنان بپارێزن؟ زۆر باشە هێرۆ، وەک لە ڕاپۆرتەکانی خۆتانیشتا ئاماژەتان پێکرد، نزیکەی 50 ساڵ پێش ئێستا دادگا لە دۆسیەی ڕۆ دژی وەید مافی لەباربردنی دووگیانی بۆ ژنان لە سێ مانگی یەکەمدا دەستەبەر کرد بەبێ هیچ جۆرە سنووردارکردنێک. وەک ئاماژەت پێکرد ڕۆژی هەینی ئەم مافە لەلایەن دادگای باڵاوە هەڵوەشێنرایەوە، بەڵام هەڵوەشاندنەوەی ئەم مافە لەلایەن دادگای باڵاوە ڕۆژی هەینی بە مانای ئەوە نییە کە مافی لەباربردن لە هەموو ولایەتەکان بە شێوەیەکی ئۆتۆماتیکی قەدەخە بکرێت، بەڵکو ئەم مافە بە ولایەتەکان دەدرێتەوە کە ئەوان بڕیار بدەن مافی لەباربردن یاساییە، یاسایی نییە یان دەکرێت بە چی شێوەیەک بەڕێوە بچێت. لە ئیستادا دەوترێت 20 لەو ولایەتانە خەریکن هەنگاو دەنێن بۆ با بڵێین سنووردارکردنی دەستڕاگەیشتنی ژنان بەو مافە. هەندێک لە ولایەتەکان یاسایەکیان پەسەند کردووە کە لە دوای بڕیارەکەی دادگای باڵا بە شێوەیەکی ئۆتۆماتیکی مافی لەباربردن تیایاندا قەدەخە دەکرێت تەنانەت لە ڕۆژی یەکەمی دووگیانییەوە. هەندێک لەو ولایەتانە وەکو بۆ نموونە ئارکانساس، وەکو داکۆتای باشوور، داکوتای باکوور، وەکو تەگزاس، ئۆهایۆ، وەکو کێنتاکی، مێسیسیپی یا یا با بڵێین تێنێسی، یوتا، ویسکانسێن و یا وایۆمینگ لە ئەو ویلایەتانەن کە دەوترێت تیایاندا پێدەچێ مافی لەباربردن لە ڕۆژی یەکەمی دووگیانییەوە تیایاندا قەدەخە بکرێت مەگەر ئەوەی کە مەترسی لەسەر ژیانی دایکەکە دروست بکرێت کە لەو کاتە ڕێگەپێدراوە دووگیانەکەی کۆتایی پێبێنێ لە هەندێک لە ویلایەت لە هەندێک لە ویلایەتەکانیشا پێدەچێ هێرۆ لە دوای بۆ نموونە هەفتەی شەشەمەوە مافی لەباربردن قەدەخە بکرێ وەکو جۆرجیا یا کارۆلینای باشوور و هەند و پێدەچێت لە هەندێک لە ولایەتەکانا بۆ نموونە لە هەفتەی سیانزەهمەوە سیانزەهەمی دووگیانییەوە ئەو مافە لە ژنان قەدەخە بکرێ وەکو وێست وێرجینیا وەکو ئاریزۆنا بەڵام خاڵێکی گرنگ کە لە ڕاپۆرتەکەی ئێوەشا ئاماژەی پێکرا ئەوەیە کە ئەم هێرۆ با بڵێین بڕیارەی دادگای باڵا دەوترێ کاریگەریەکی خست بە شێوەیەک خستووەتە سەر کۆمەڵگای ئەمریکا کە دوو جەمسەریەکی بەرچاوی کولتوری لە کۆمەڵگای ئەمریکا دروست کردووە بەڵێ بەفراو کاتمان کەم بەدەستەوە ماوە دەمەوێ کاردانەوەی کۆنگرێس لەم بارەیەوە بزانم هەتا ئێستا ئەندامانی کۆنگرێس چ کاردانەوەیەکیان بەرامبەر هەڵوەشانەوەی ئەم بڕیارە هەبووە؟ هێرۆ پێش ئەوەی باسی کاردانەوەی ئەندامانی کۆنگرس بکەین، پێم خۆشە ئاماژە بە کاردانەوەی سەرۆکی ئەمریکاش بکەم کە تەنیا چەند سەعات دوای بڕیارەکەی دادگای باڵا سەرۆک جۆ بایدن لە لێدوانێکا وتی ئەم ڕۆژە ڕۆژێکی ڕەشە بۆ کۆمەڵگای ئەمریکا و بەم بڕیارە 150 ساڵ کۆمەڵگای ئەمریکا بۆ دواوە گەڕاوەتەوە و هەروەها لە کۆنگرسدا بۆ و هەروەها نانسی پڵۆسی سەرۆکی با بڵێین ئەنجومەنی نوێنەران ئەویش بە هەمان شێوە گوتی بەم بڕیارە کە ئەو وتی بە بڕیاری ترامپ و کۆمارییەکان ژنان بێبەش کراون لە هەندێک ماف کە لە ئیستادا مافەکانیان زۆر کەمترە بە نسبەت بەرامبەر بە دایک و داپیرەیان. کۆمارییەکانی کۆنگرێس ئەگەر بکرێت زۆر بە کوردی بە کورتی پێمان بڵێی. بەڵێ بەڵێ کۆمارییەکان بۆ نموونە وەکوو میچ مکانڵ سەرۆکی کەمینەی کۆمارییەکان لە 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 کۆنگرسدا ئەو ستایشی بە پێچەوانەی دێموکراتەکان ستایشی ئەم بڕیارەی دادگای باڵا دەکەن هێرۆ پێیان وایە بڕیارێکی دروست و بەجێیە و ئەمە سەرکەوتنێکی مەزنە بۆ با بڵێین کۆمارییەکان و هەروەها بۆ ڕاستڕەوەکان بۆ ئایینییەکانی کۆمەڵگای ئەمریکا و هەروەها گەلێک کاردانەوەی تر کە بەداخەوە بەهۆی نەبوونی کاتەوە بەهۆی کەمی کاتەوە دەرفەتی ئەوەمان نیە ئاماژەیان پێ بکەین بەڵام بە تەواوی ئەتوانم بڵێم کە دوو بەڵێ دوو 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 بۆچوونی تەواو جێواز جیاواز هەیە بەڵێ بێگومان هەمبەر ئەم پرسە لە بەڵێ. بەڵێ بەفراو سوپاس بۆ کاتەکەت. تکایە. مافێ ji ber birnê dê zû ji jinên Amerîkî were standin li nîva wîlayetên Amerîka piştî ku Dadgeha Bilind a Amerîka biryara xwe ya Sala 1973 an guhertî Dengê Amerîka bi çalakvanên sê keşweran re axiftiye ku dilgiraniya xwe ya mezin nîşan didin li hember hilweşandina yasaya bi navê Roe v. Wade ji ber ku dê karîgeriyê bike ser welatên diyên cîhanê jî. پێش لە دایکبوونیان لەباربردن دەستی پێکرد، بەڵام ئێستا گەنجن و لە ئەمریکا بەشداری مشتومڕی مافی لەباربردن ئەکەن. ئەمە تەنها کاریگەری لەسەر ئەو ژنانە نییە کە ئێستا دووگیان دەبن، کاریگەری لەسەر ئەو ژنانە دەبێت کە لە داهاتوودا دووگیان دەبن، هەروەها کاریگەری لەسەر هەموو نەوەکانی داهاتوو دەبێت. لەنێو گەنجەکاندا ئەوانەش هەن کە ئیدانەی لەباربردن دەکەن و بەهێزن. ئێمە دەتوانین پرسی لەباربردن بنێرینەوە بۆ ویلایەتەکان، بەڕاستی دەست بکەین بە ڕاگرتنی پرسی لەباربردن لە کۆمەڵگا ناوخۆیەکانماندا. پرسیارەکە ئەوەیە ئایا وڵاتانی دیکەش دوای ئەمە ئەکەون؟ جیهان لە نزیکەوە چاودێری دەکات. کاتێک ئەمریکا بزوتنەوەیەکی وەها بوێر و ئاشکرای دژە مافەکان دەگرێتەبەر، وڵاتانی دیکە ئەوە وەک چاولێکەری بەکاردەهێنن لە هەمبەر کاری دژە مافەکاندا، نەوەک بە تایبەتی دەرحەق بە مافی زاوزێ و مافی لەباربردن. بەپێی ئامارەکانی سەنتەری مافەکانی زاوزێ کە بنکەکەی لە ئەمریکایە، لە ئاستی جیهاندا 970 ملیۆن ژن لەو وڵاتانەدا دەژین کە بە شێوەیەکی بەرفراوان ڕێگا بە لەباربردن دەدەن، هێشتا لە هەر پێنج ژنێک کە لە تەمەنی منداڵبووندان و دەیانەوێت یان پێویستیان بە لەباربردن هەیە، دوو کەس ڕووبەڕووی سنووردارکردنەوە دەبنەوە. دادگای باڵای مەکسیک ساڵی ڕابردوو بڕیاری دا کە لەباربردنی منداڵ تاوان نەبێت، بەڵام لە کۆی 32 ویلایەتی مەکسیک تەنها هەشت ویلایەت هەنگاویان ناوە بۆ بەیاساییکردنی. پشتیوانانی مەکسیکی لە مافەکانی لەباربردن دەڵێن ئەوەی لە ئەمریکا ڕوودەدات نیشانەیەکی ئاگادارکەرەوەیە. ئەوەی ئەمریکا فێرمان دەکات ئەوەیە کە مافەکانمان هەمیشە لە مەترسیدان، بە لەبەرچاوکردنی ئەوە کە ژینگە سیاسییەکان دەتوانن بگۆڕدرێت. گروپە دژمافەکان هەمیشە هەوڵ دەدەن ستراتیژیەتێک دابنێن بۆ ڕێگریگرتن لە دەستڕاگەیشتن بە مافەکانی ژنان. لە جنێف لە سویسرا داکۆکیکەرانی مافی زاوزێ زۆر نیگەران نین لە کاردانەوەکان لە ئەوروپا لەو شوێنانەی کە لەباربردن بە شێوەیەکی بەرفراوان ڕێگەپێدراوە. لە پۆڵەندا، ماڵتا، لیشتاین، ئەندۆرا و مۆناکۆ ئەو پێنج وڵاتەن لە ئەوروپا هێشتا ئەو یاسایەیان هێشتۆتەوە کە ئێمە پێی دەڵێین یاسای لەباربردنی زۆر سنووردار. بۆچوونی من ئەوەیە کە ڕەوتەکە بە شێوەیەکی سەرسەختی ئەرێنی دەمێنێتەوە لە ڕووی گواستنەوە بۆ ناساندنی لەباربردن وەک چاودێری تەندروستی بنەڕەتی. لە ئەفریکا تەنها چەند وڵاتێک ڕێگا بە لەباربردنی منداڵ دەدان لەسەر داواکاری، یەکیان باشووری ئەفریقایە کە لە ساڵی 996 لەباربردنی بە یاسایی کرد، بەڵام دژایەتی مافەکانی زاوزێ دەتوانێت لەوێ گەشە بکات بە پێچەوانە بوونەوەی ئەمریکا. لە هەندێک لە دامەزراوەکانمان خەڵک لە دەرەوە هەن خۆپیشاندان دەکەن، هەوڵ دەدەن بچنە ناو دامەزراوەکانەوە و ڕێگری لەو ژنانە بکەن، هەرچەندە لە وڵاتانی دیکە ئەوانە پێچەوانە ببنەوە. ئەوە لە باشووری ئەفریکاش هەمان تشت دەگونجێت، چونکە خەڵک تەنها ئازاتر دەبن. زۆربەی خەڵک تێناگەن کە بەڕاستی ئەم هەنگاوەی ئەمریکا گرتوویەتیە بەر چەند بڕیارێکی زۆر توندە. ئێمە هیوادارین ئەمە کاریگەری هەبێت لە سەرانسەری جیهاندا، چونکە کاتێک حکومەتەکان مەیلیان هەیە یاساکانیان بگۆڕن، زۆرجار ئاماژە بە یەکسانی ئەمریکا دەکەن. ڕێگای سازشکردن لێرەدا ئەوەیە کە یارمەتی ژنان بدرێت بۆ تێپەڕاندنی دووگیانیان بە دابینکردنی خانووبەرە لەگەڵ چاودێری پزیشکی کە پێویستیانە لەگەڵ شیری قوتوو و جلوبەرگ و هەموو ئەو پێداویستیانە. یەحیا بەرزنجی، دەنگی ئەمریکا، بۆ ڕاپۆرتی ڤیرۆنیکا بالدێراس لە واشنتنەوە. ئایا تا چ ڕادەیەک ئەم بڕیارە کاریگەری دەکاتە سەر هەڵبژاردنەکانی داهاتووی کۆنگرسی ئەمریکا و ئایا نیگەرانی هەیە لەوەی لە داهاتوودا بڕیاری بە هەمان شێوە دژی مافی چینی تری کۆمەڵگای ئەمریکا بدرێ؟ بۆ وەڵامی چەند پرسیارێکی دەنگی ئەمریکا ڕاستەوخۆ میواندارێتی پرفسۆر سەلاحەدین ئەحمەد مامۆستای سیاسەت لە یۆنیۆن کۆڵج لە شاری نیویۆرک دەکەین. بەیانی باش دکتۆر ئایا پێش هەموو شتێک دەمەویست باسی هەڵبژاردنەکان و کاریگەری ئەم بڕیارەی دادگای باڵای ئەمریکا چۆن دەبێت؟ بە تایبەتی هەڵبژاردنەکانی کاتی نیوەی کە دەڵێن midterm. بەڵێ زۆر سپاس کاک دەخیل. ڕاستی کاریگەریی زۆری دەبێت. دیارە هەندێک پێیان وایە ئەو کاریگەریی نابێ، بەڵام لەو بارەوە کە وەکو باست کرد مەترسی تر دروست دەکات، مەترسی لەسەر دەستکاریکردنی مافی تری هاوڵاتی ئەمریکی کە لە دەستورا پارێزراوە لەو ڕووەوە، بەڵام هەر وەکو مافی لەباربردنیش بۆ ژنان ئەمە مەسەلەیەکی هەمیشە مەسەلەیەکی زۆر سیاسی گرنگ بووە ینی ممکن نییە ئەم جارە ئەگەر کاریگەریەکی ئێجگار فراوانی نەبێ من لەو باوەڕێم وا بکات کە زۆرێک لەوانەی کە با بڵێین دەنگدەری گەنج ئەوانەی کە بۆ نمونە لە سەرەتای بیستەکانیانن زیاتر دەنگ بدەن چونکە عادەتەن لە لەم هەڵبژاردنانەدا ئەوانەی ئەوەی midterm عادەتەن نزیکەی 40 لە سەدا یانی زۆر کەمتر لە نزیکەی دە بۆ 20 لە سەدا کەمتر. لە ڕێژەی دەنگدەر ئەچن بۆ سندوقەکانی دەنگدان. لەبەرئەوە ئەمجارە و ئەمجارە لیبراڵەکانیش زۆرتر هەوڵەدەن، هەر لە سەرەتاوە دیارە بە قسەکانی بایدن و نانسی پڵوسیشە کە زۆرتر هەوڵەدەن ئەو مەسەلەیە بوروژێنن بۆ ئەوەی کە زیاتر خەڵک بێتە دەنگ بە لیبراڵەکان بدەن. ئەوجا دکتۆر بە ڕای تۆ و لە بەرچاوگرتنی ئەو ڕاستیەی کە زۆرینەی ئەمریکەکان لەگەڵ ئەوەدان کە خانمەکان مافیان هەبێ ئەو مافەیان هەبێ ئەمە بە قازانجی دیموکراتەکان ناشکێتەوە بۆ هەلبژاردنەکانی داهاتوودا؟ بەڵێ، هەڵبەت هەندێک لەوانەی کە ستراتیجی دەنگدان و هەڵبژاردن بەڕێوەبەن یا بڕیاری لەسەر دەن لە ناو دیموکراتەکانە ئێستا ئومێدیان لەسەر ئەو مەسەلەیە دروست کردووە لەبەرئەوەی شەعبیەتی بایدن ڕوو لە خوارە بەڵام لەگەڵ دروست بوونی ئەم ئەم مەترسیەیە ئێستا هەوڵەدەن ئەم ئەم مەسەلەیە کە ئێستا ئۆڕێدی بووە بە مەسەلەیەکی بووە بە پرسێکی پارتیزانی هەوڵەدەن لەسەر ئەم مەسەلەیە زیاتر خەڵک با بڵێین پشتگیری خەڵک بکەن یا هانی خەڵک بدەن ڕاستتر کە دەنگ بدەن بۆ ئەوەی هەم ئەو ئەو مەترسیە زۆرتر نەبێت هەم مافی تر لەدەست نەدرێت چونکە ئەم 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 شتێک کە ڕوویدا شتێک کە تا ڕادێکی زۆر بێ پێشینەیە لەبەرەوەی عادەتەن ئەو بڕیارانەی کە دادگای باڵا دەیدا بۆ زیاتر سەقامگیرکردن و سەپاندنی ئەو مافانەیە نەک زەوتکردنیان. لەگەڵ ئەوەشدا بەڵێ. لەگەڵ ئەوەشدا موحافزکاران بە سەرکەوتنیک بۆ خۆیان دەزانن، بەڵام خەڵکانی دیکەش باسی ئەوە دەکەن کە ڕەنگە مافی چینی تر وەکو پێشترش تۆ ئاماژەت پێ کرد کە بۆ نمونە هاوجنسخوازان ئەوانەش قەدەغە بکرێ لە هەندێ ویلایەت ئێستاش قەدەغەیە بەڵام لەسەر ئاستی فیدراڵە. بەڵێ هەموو مافە تاکەکەسییەکان، ئەوانەی کە ئایین قسەی هەیە لەسەریان، ئەوانە ئەکەونە ژێر مەترسییەوە و ئەمە ئەمە مەسەلەیەکە یانی باسی تەنانەت من لەو باوەڕام یەکێ لەو مەسەلانەی کە کەمتر باس ئەکرێ مەسەلەی ئەو شتانەی کە پەیوەندی با بڵێین بە بە یەکسانی ڕەگەزییەوە هەیە، تەنانەت ئەو مەسەلانە ئەشێت بکەونە ژێر پرسیارەوە، دیارە بەو بەو دەرەجەیە نا، بەو بەو پلە زۆر ڕوونە نا، بەڵام ئەمە ئەمە هەنگاوێکە بەرەو پاش و کە ئەڵێین 1973 ئەو ئەم بڕیارە کە دراوە کە ڕێگا لە ولایەتەکان بگرێ کە کە ڕێگە لە بار لە مافی لەباربردن ببەن، کەواتە هەندێک هەموو ئەو بڕیارانەی تر دیارە هەموو ولایەتەکان نا بەڵام لە زۆر ولایەت ئەو بڕیارانەی کە پێش 1973 لە پەیوەند بە لەباربردن لە جیا بوونە با بڵێین لە یاساکانە بوونە ئەوانە دیسانەوە چالاک ئەکرێنەوە دیارە باسی نزیکەی 22 بۆ 23 ولایەتەکەین کە ئەم مەسەلەیە زۆر بە ڕوونی و زۆر بە پەلەش ڕووەدات ئەوانی تریش ئەم مەسەلەیە کە ئەبێتەوە قەزیەکی سیاسی و پارتیزانی بەڕاستی هەمووی مەترسی لەسەرە لەبەرەوە ئەو ئەو مەسەلەی ئەشێ زۆر چالاکوان بێنێتە سەر یای زۆر گروپی چالاکوان بێنێتە سەر جادەکان. و دەرچوونە بە بێگومانش خۆپیشاندانان لە سەرانسەری سەرانسەری ئەمریکا لە واشنتن و لە شاری تریش دەست پێکردووە نەک هەر لە ئەمریکا بەشکو لە وڵاتانی دیکەی جیهانیش دیسان خۆپیشاندان دژی ئەو بڕیارەی کە ئێستا دادگای باڵای ئەمریکای داوە دەرچوونە. پرۆفسۆر سەلاحەدین ئەحمەد مامۆستای سیاسەت لە یونیۆن کۆلج لە نیویۆرک زۆر زۆر سوپاسی جەنابت دەکەم. سوپاس بۆ ئێوە کاک نەخشە. هەر بژیت. دەنگی ئەمەریکا، سەرچاوەی متمانە پێکراوی هەواڵ و زانیاری. لە ماڵپەڕ و تۆڕە کۆمەڵایەتیەکانی دەنگی ئەمەریکاوە ئاگاداری هەواڵ و گۆڕانکاریەکانی جیهان بە. پۆلیسی نەرویژ کەسێکی بە گومانی تیرۆریزمی ئیسلامی دەستگیرکرد پاش ئەوەی ڕۆژی شەمە لە نزیک باڕێکی هاوڕەگەزخوازەکان تەقەی کرد و دوو کەس کوژران و 21 کەسیش بریندار بوون. و بۆ هۆی هەڵوەشانەوەی ڕێپێوانێکی پشتیوانی لە هاوڕەگەزخوازەکان لە ئۆسلۆی پایتەختی وڵاتەکەدا. تۆمەتبارەکە کە پێشتر لەلایەن دەزگای دژەتیرۆرەوە ناسرابوو، دەستبەجێ پاش تەقەکردنەکەی ناوەندی ئۆسلۆ دەستگیرکرا. ئاژانسی زانیاری و ناوخۆی نەرویژ کە بەرپرسی دژەتیرۆری وڵاتەکەشە ڕایگەیاند، وەکو تیرۆریزمی ئیسلامی مامەڵە لەگەڵ کردارەکەدا دەکات. بەرپرسی ئاژانسەکە گوتی گومانبارەکە مێژوویەکی درێژی توندوتیژی و هەڕەشەی هەیە، لە ساڵی 2015 وە نیگەرانی لەسەر توندڕەوی ئەم گومانبارە هەیە. بەرپرسەکە گوتیشی دەزگای زانیاری لە مانگی ڕابردوو لێکۆڵینەوەی لەگەڵ گومانبارەکەدا کردووە، بەڵام لەو بڕوایەدا نەبووە کارێکی وەها توندوتیژ ئەنجام بدات. هەروەها گوتیشی ئاژانسەکە ئاگاداری ئەوەش بوون کە ئەو گومانبارە گرفتی دەروونیشی هەیە. دەزگاکانی ڕاگەیاندنی نەرویژ گومانبارەکەیان بە زانیار مەتاپوور ناودێر کردووە. وەک hûn dibihîsin duh şanbê hêzên ewlekariya Nerwîcê gotin ku kiryarekî terorîstiyê îslamî bû sedemê kuştina du kesan û pitir ji bîstan jî birîndar kirine piştî ku çekdarekî gule avêtîn yaneyeka şevê ya hevcinsxwazan li Osloyê di dema festîvala salane ya LGBTQ yan jî hevcinsxwazan de. Medyaya Nerwîcê navê bergumanî eşkere kiriye ku ew Kurdeke ji di herêmeke Îranê hatiye û li sala 1990 yani li salên 1990 li Nerwîcî akincî bûye. شادی و ئاهەنگ گۆڕان بۆ ترس و شین لە ئۆسلۆی پایتەختی نەرویج دوای ئەوەی ڕۆژی شەممە چەکدارێک هەڵیکوتایە سەر یانەیەکی شەوانەی هاوڕەگەزخوازان. هێزەکانی ئاسایشی نەرویج دەڵێن بە لانی کەمەوە دوو کەس بەهۆی هێرشەکە کوژراون و 20 کەسی تر بریندار بوون کە برینی دە کەسیان سەختە. ئازیزان لەم ڕۆژەدا 25 ی مانگی حەوت دەبێ ئاهەنگ بگێڕین بە خۆشەویستی و شەقامەکانمان بە ڕەنگەکانی پەلکەزێڕینە بڕازێنینەوە، دەبێت کۆمەڵگەکەمان و ئازادی نمایش بکەین، بەڵام لەبری ئەمە تووشی خەم و پەژارە بووین. دیسانەوە نەرویج ڕووبەڕووی هێرشێکی تری دڕندانە بۆ سەر کەسانی بێتاوان بۆتەوە. کاتێک تاوانبارەکە دەستی کرد بە تەقەکردن، جیهان لە شادی و پێکەنین و خۆشەویستیەوە گۆڕا بۆ ڕق و گوللە و کوشتن. سەرچاوە هەواڵییەکانی نەرویج دەڵێن بکوژەکە کوردێکی کوردستانی ئێرانە بە ناوی زانیار ماتەپوور. دەڵێن تەمەنی 42 ساڵە و لە ساڵانی 1990 ەکان لە ئێران کۆچی کردووە و پەنای بردۆتە بەر وڵاتی نەرویج. دەزگای ئاسایشی نەرویج کردارەکەی بە توندڕەوی ئیسلامی ناوبرد و ڕایگەیاند کە گومانلێکراو مێژوویەکی لە توندوتیژی و تاوان هەبووە و لە ساڵی 2015 وە ئاگادار بوون کە کەوتۆتە ژێر کاریگەری گروپە توندڕەوە ئیسلامییەکان. تا ئێستا ئەوەی دەیزانین یەک بکوژ هەیە کە لە ژێر کۆنترۆڵی ئێمەدایە، لە هەمان کاتدا دەستمان گرتووە بەسەر ئەو چەکانەی لە ڕووداوەکەدا بەکارهاتوون. ڕووداوەکە لە کاتێکدایە کە چالاکوانانی کۆمەڵەی LGBTQ لە نەرویج سەرقاڵی ئامادەکاری بوون بۆ سازکردنی ڕێوڕەسمی نمایشی شانازی. پۆلیس دوای ڕووداوەکە هەموو چالاکییەکانی نمایشی شانازی وەستاند و باری نائاسایی ڕاگەیاند. ئەو دوو کەسەی کە گیانیان لەدەستداوە تەمەنیان لەنێوان 50 بۆ 60 ساڵە، شایەتحاڵێک بەم شێوەیە ساتی هێرشەکەی گێڕایەوە. خەڵکانێکی زۆر هاواریان ئەکرد، خەڵکانێک کە بریندار بوون هاواریان ئەکرد. خەڵکەکە زۆر زۆر ترسابوون، لە ترسا لەسەر زەویەکە ڕاکشابوون. هێرشەکە ترس و توڕەیی زۆری لەناو خەڵکدا دروست کردووە و بووەتە هۆی نوێبوونەوەی ناکۆکییە سیاسییەکان سەبارەت بە پەنابەران لەو وڵاتەدا. لە دە ساڵی ڕابردوودا بەردەوام گوتوومانە کە دەبێت ئەم ڕقە کۆتایی پێ بێت، بەڵام هیچ شتێکی لەبارەیەوە ناکەین. هەمیشە ڕوودەدات و دووبارە دەبێتەوە. ناکرێ ڕێگە بدەین کە ئەمە بەردەوام بێت. ئەمە ئاهەنگێک بوو، بەڵام تۆی تاوانبار بڕیارت دا کە ببیتە بچووکترین مرۆڤ و ژیانی ئەو کەسانە وێران بکەیت کە هیچ زیانێکیان بۆ تۆ نەبووە. شایانی باسە نەرویج لە ساڵی 1993 وەک دووەم وڵاتی جیهان دوای دانیمارک بە فەرمی دانینا بە پەیوەندی هاوڕەگەزخوازان و لە مانگی چواری ئەمساڵ داوای لێبوردنی کرد بەوەی کە 50 ساڵ لەمەوبەر یاسای دژ بە هاوڕەگەزخوازانی دەرکردبوو. ڕێکار حسێن، دەنگی ئەمریکا، واشنتن. سەرۆک وەزیرانی کاربەڕێکەری عێراق ڕۆژی شەممە بە سەردانێکی فەرمی گەیشتە عەرەبستانی سعودیە بە ئامانجی کاراکردنەوەی دانوستاندنەکانی نێوان عەرەبستانی سعودیە و ئێران بە نێوەندگیری بەغدا. کاربەدەستێکی ئۆفیسی سەرۆک وەزیر ڕایگەیاند، مستەفا کازمی بەنیازە پاش ئەم گەشتەی بۆ سعودیە سەردانی تارانیش بکات. بە وتەی بەرپرسەکەی ئاگای لە بابەتەکەیە، ئەم سەردانە بە مەبەستی کردنەوەی ڕێگەی نوێیە بۆ گفتوگۆی نێوان هەردوو وڵاتی نەیاری هەرێمی. ئەو بەرپرسە بە مەرجێک لێدوانی داوە کە ناوی ئاشکرا نەکرێت. پاشان ئۆفیسی کازمی ڕایگەیاند گەیشتۆتە شاری جەدەی عەرەبستانی سعودیە بۆ گفتوگۆی فەرمی لەگەڵ کاربەدەستانی شانشینەکەدا. ئەمەش دووەم گەشتی کازمییە بۆ سعودیە لەو کاتەوەی لە مانگی پێنجی ساڵی 2020 ەوە بووە بە سەرۆکوەزیرانی عێراق. دانوستاندنەکانی سعودیە و ئێران بە ئامانجی نەهێشتنی ئاڵۆزییەکانی چەندین ساڵەی نێوانیان نێوان هەردوو وڵات لە ساڵی 2021 لە بەغداوە دەستیپێکرد. و لە چەند ڕۆژی ڕابردوودا کێڵگەیەکی غازی دەڤەری قادر کەرەمی نێزیک کەرکوک ئەبێ بە ئامانجی سێ پەلاماری موشەکی کاتیۆشا، ئایا مەبەست لەو پەلامارە چیە؟ کەس بەرپرسیاری خۆی تا ئێستا نیشانداوە یان نا و کێ ئەم کێڵگەیە بەڕێوە دەباتن؟ بۆ وەڵامی ئەم چەند پرسیارەمان پەیامنێری دەنگی ئەمریکا لە کەرکوک دلشاد ئەنوەر لەگەڵمانە. دلشاد ئەم کاتەت باش، چی لەم پێشهاتانە دەزانیت؟ چیمان هەیە؟ شتی نوێ چی هەیە؟ بەڵێ دیارە زۆر سوپاس، وەک ئاگادارن کە لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا تا دوێنێ سێیەم جار کێڵگەی غازی کۆرۆمۆر لە ناوچەی قادر کەرەم مووشەکباران کرا و دیارە حکوومەتی هەرێمی کوردستان بە ڕەسمی تاکو ئێستا ئیدانەی مووشەکبارانەکەی کردووە و ئەوەی کە تاکو ئێستا بە ناڕوونی ماوەتەوە ئەوەیە کە پێشتر پەنجەی تۆمەت ئەتوانم بڵێم بۆ میلیشیا چەکدارەکان درێژەکرا، بەڵام ئەوانیش بە هەمان شێوە بێ بەریبوونی خۆیان لە هێرشەکان ڕاگەیاند و داوای لێکۆڵینەوەیان کرد. بۆیە ئەوەی تاکو ئێستا کە ماوەتەوە هیچ لایەنێک بە ڕەسمی بەرپرسیارێتی خۆی لە هێرشەکان ڕانەگەیاندووە، بەڵام ئەوەی کە هەیە کێڵگەی غازی کۆرمۆر کە کێڵگەیەکی غازی گەورەیە و یەکێکە لە سەرچاوە گرنگەکانی داهاتی هەرێمی کوردستان کە کارەبای هەرێمی کوردستانیشی پێوە گرێدراوە مایەی ناکۆکیکی زۆر گەورەی لەسەرە کە کار کۆمپانیای غازی با بڵێین دانە غازی ئیماراتی وەبەرهێنان لەو کێڵگەیە کا کە ڕۆژانە بڕێکی زۆر غاز لەو با بڵێن کێڵگەیە بەرهەمەهێنرێ و بڕیارە کە کۆتایی ئەم ساڵە بڕی غاز لەو کۆمپانیایە زۆر زیاتر بکرێ و مشتومڕێکی زۆر لەسەر ئەو غازە هەیە چی لە ناوخۆی هەرێمی کوردستان لە نێوان یەکێتی و پارتیا و چی لەسەر ئاستی هەرێمایەتی لە نێوان تورکیا و ئێران بەتایبەتی کە ئێران وڵاتێکی بەرهەمهێنی غازی گەورەیە لە ناوچەکە چی بۆ عێراق و چی بۆ تورکیا و چی بۆ ناوچەکە بۆیە با بڵێین بۆمب بارانکردنی کێڵگەی غازی کۆرومۆر بە شێوەیەک لە شێوەکان بەڵێ. ببورە دلشاد قسەکان دەبڕم بەڵام کێ کۆنترۆلی دەکاتن ئایا لە حکومەتی عێراقەوە یان هەرێمی کوردستان؟ کێڵگە غازەکە لە ئێستادا لە ژێر کۆنترۆڵی هەرێمی کوردستانە، وەزارەتی ناوخۆ، هێزی پێشمەرگە و با بڵێین هێزە پەیوەندیدارەکانی حکوومەتی هەرێمایە، بەڵام کێڵگەی غازی کۆرومۆر نزیکە لە پارێزگای کەرکووکەوە، چەند کیلۆمەترێک لە پارێزگای کەرکووکەوە نزیکە، ئەوان ئەتوانن بە ئاسانی ئەتوانن بڵێم لە ژێر کۆنترۆڵی حکوومەتی عێراقەوە بە ئاسانی ئەتوانرێ بۆمباران بکرێ و بە ئاسانی ئەتوانرێ چەک و تەقەمەنی پێ بگەیەنرێ، بەڵام تاکو ئێستا حکوومەتی عێراقی بە فەرمی ئیدانەیەکا و میلیشیاکانیش ئیدانەیەکەن، بەڵام تاکو ئێستا ئەوەی کە هەیە کۆمپانیای داناغاز بە فەرمی با بڵێین سەرقاڵی ئیشکردنە، بەڵام ئەوەی کە زۆر ڕوونە لەم قەزیەیە ئەوەیە کە کاتیۆشاکان، موشەکبارانکردنەکان زیاتر بە ئامانجی گەیاندنی پەیام و فشارە نەک بە ئامانجی با بڵێین زیان گەیاندن بە کۆمپانیا غازیەکان، چونکە ئەوەی کە هەیە زیاتر بە شێوەیەک لە شێوەکان ئەوەیە کە ئەیانەوێت با بڵێین کۆمپانیاکە بترسێنن یاخود ئەیانەوێت پەیامی لە ڕێگەوە بگەیەنن، چونکە ئەو کاتیۆشانەی کە پێشتر گەیەنراوە هەمووی دراوە لە دەوروبەری کامپەکان نەنراونەتە با بڵێین کۆمپانیا غازیەکانەوە لە کاتێکا کە ئەتوانرا کۆمپانیا غازەکانیش بە ئامانج بگرن. دڵشاد پەیام بۆ کێ و فشار لەسەر چی؟ بەڵێ ئەمە دوو سێ جۆر خوێندنەوەی لێ ئەکرێ. ئەمە لە ئەم غازە لە ناوخۆی هەرێمی کوردستانا لە نێوان یەکێتی نیشتیمانی و پارتی دیموکراتی کوردستانا ناکۆکی لەسەرە. لەسەر ئاستی ناوخۆی عێڕاق لە نێوان حکوومەتی هەرێم و بەغا ناکۆکی لەسەرە. لەسەر ئاستی هەرێمایەتی لە نێوان تورکیا و ئێران ناکۆکی لەسەرە. بۆیە ئەم غازە مایەی ناکۆکیەکی گەورەیە. بۆیە ئەکرێ بڵێین هەموو لایەنەکان ئەتوانن کە ئەم فشارانە بقۆزنەوە بۆ سەر یەکتری، بۆیە ئەم غازەی کە هەیە بەتایبەتی لە ئێستادا مایەی ناکۆکیەکی گەورەیە، هەموو لایەنەکان ئەتوانم بڵێم ڕەنگە دەستیان هەبێ لەم فشارانە، بەتایبەتی کە ئەوەی کە هەیە ئەتوانرێ کە ئەم قەزیەیە وەکو فشار بەکار بهێنرێ، ئەو هێزە میلیشیایانەن کە لە دەوروبەری ناوچەکەن کە ئەتوانن پەیامی. وڵاتانی دراوسێ لە ڕێگەیەوە بگەیەنرێتە ئەوان، بگەیەنرێتە کۆمپانیا با بڵێین غازییەکان کە لەو سنوورە ئیشەکەن بەوەی کە ئەگەر بێت و ئەو غازە لە دەرەوەی ئیرادەی ئەوانەوە کاری پێ بکرێت ئەوان ڕێگە نادەن بەو شێوە مامەڵەی لەگەڵا بکرێت. دڵشاد ئەنوەر، پەیامنێری دەنگی ئەمەریکا لە کەرکووک، زۆر سوپاس. زۆر سوپاس بۆ ئێوەش. چاوی واشنتن بەرنامەیەکی هەفتانەیە لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە و پێشکەش دەکرێ من بەڵێن ساڵح هەموو ڕۆژانێکی هەینی لەگەڵ پسپۆڕاندا تاوتوێی گەرموگوڕترین بابەتی ڕۆژ دەکەین لە پەیوەندی بە سیاسەتی دەرەوەیی ئەمریکاوە. لەگەڵمان بن. مام عومەر پیاوێکی دانیشتووی پارێزگای هەڵەبجە زیاتر لە سی ساڵە بێ بەرامبەر بە مووچەی خانەنشینەکەی هەڵمەتێکی نەمام ڕواندنی دەستپێکردووە و زیاتر لە 2000 نەمامی ڕواندووە و بە بەرد حەوت خانووی لە تەنیشتیاندا بۆ ڕێبواران دروستکردووە و بە تەنکەر ئاو دەکڕێت و بە دەبەش دابەشی دەکات بەسەر نەمامەکاندا، وەک خۆی دەڵێت، سەوزایی ئاوەدانییە و بۆ خەڵکی دەکات تا بحەوێنەوە. لە دوای کیمیابارانکردنی هەڵەبجەوە، مام عومەر کە تەمەنی 80 ساڵە، بە ڕەنج و ماندووبوونی خۆی و بە مووچە خانەنشینییەکەی لە ناوچەی گردەناوێ و چنار و مۆردینی هەڵەبجە نەمام دەچێنێت، دەڵێت حەز دەکەم ژینگەکە سەوز بێت و بۆ ئاوەدانی دێکان دەیکەم، هەر کەس لە بەرهەمەکانی ئەبات گەردنی ئازا بێ. هەر لە کیمیابارانەکەوە هەتا ئیستا خەریکیانم، بە کۆڵ و بە شەو و بە دەبە ئەیانەدەم. هەتا ئیستا لە پارێکەوە خەریکی ئەم تەلبەن و باخ و درەختەم هەتا ئیستا سێ جار لە دایرەی زەراعە سنەوبەر و کالیتۆز و درەختم وەرگرکە و کتابم کردگە داگیانە پێم. بەخوا لەسەر باخەڵی خۆم ئەو تۆزە مەعاشە خانگ نشینە ئەیکەم خوا بەتۆ لەپار و ئەمە دوو ساڵی رێکە لەگرا سەرفی ئەکەم ئایسا قەرزم لە کۆڵ بوو ئاوەکەیش ئەیسێنم ئیتر لە هەفتەیەکا دوو تەنکەر ئاو ئەسێنم بە 40 هەزار 50 هەزار بۆم تێرێ کاری ڕاست بێتەکی تۆ. مام عومەر حەوت خانووی بە بەرد دروست کردووە و لە حەوت شوێنی جیاوازی ڕێگاکەدا نزیکەی 2000 نەمامی ڕواندووە، هەموو بەیانییەک زوو بەدەم نەمامەکانەوە دێت و تا ئێوارە خزمەتیان دەکات. وەڵا مەلا بانگدا نوێژەکەم کرد تێم ئەوەڵ سەیارە ئەوەڵ ماتۆڕ هەڵمەگرێ و ئێوارە سەعات شەش و نیو شەشی ئەم وەختەی ڕۆم و ماتۆڕەکانم بەنە ماڵ. مەبەستم تەنها مەخسوم خوا و ئاوادانی ڕێگەکە و ڕێوبان و ژینگەیە دروستم کرد لە کیمیایەکە هەتا ئێستا خەریکی ئەم درەخت و توو و خانگانەم تەعمیریان ئەکەم و خاسیان ئەکەم و خزمەتیان ئەکەم. بۆچی ئەیکەی؟ وەڵا بۆ ئەوەی ڕێوگارێ کەسێ لێوە ڕەبوو لە بێ سەیارەکە بیەسە لە سێوارەیە تا سەیارەیە تێ هەڵیەگری بەردەکانم لەملێ گەچنە بە عەرەبانە بۆ پارە هاورگە بۆم خانوانە هەر هەموویان. سەرچاوەی ئاودانی نەمامەکان وەک مام عومەر دەڵێ، بە تەنکەر ئاو دەکڕێت و دەیکاتە ناو تەنکیەکانیەوە، دواتر ئەو بەڕوو و فستەق و دارمازوانەی کە ڕواندوونی، لە هەفتەیەکدا بە دەبە دوو جار ئاویان بۆ دەگوازێتەوە، ئەو لە دوای کیمیابارانکردنی هەڵەبجەوە سەرقاڵی ئەم کارەیە. وەڵا لە هەڵەبجە بە تەنکەر تێرمی بە پارە. وەڵایە لە سەر شان و باخەڵی خۆم ئەیکەم خوا بە تۆ ئەو خانووی نشینەم هەیە ئا لەم ئاو و ڕێوبانە سەرفێکەم لەم درەختانە تەنیا لەبەر خاتری ژینگە و ئەم ڕێگە و ئەو میلەتە. ئەو ڕێگایەی کە بەشێک لە خەڵکی هەڵەبجە لە کیمیابارانکردنی هەڵەبجە لێیەوە دەرباز بووە، عومەر بێبەشی نەکردووە لە هەڵمەتی سەوزکردنی و ڕۆژانە هەوڵدەدات سەوزی بکات. وەڵا هاتم ئەو کوڕە هەم ئەو ڕەسمەی کردگە و من ئەو درەختانەم ناگە لە بەردەمیا لەبەر خاتری ژینگە و ئەم جادە و ڕێوبانە درەختەکان ئاوەدەم و سەرپرسیەکەم و خزمەتیەکەم. عومەر کەریم وە خۆی دەڵێ خەڵکی گوندی گردەناوێیە لە هەڵەبجە و دەڵێت تا ئێستا لە سنووری گوندەکانی گردەناوێ و چنار و مۆردین بەردەوامە لە سەوزکردنی ڕێگاکە، ئەو دەڵێت ئاواتی ئەوەیە ڕێگاکە ڕۆژێک ببینێت بە سەوزی و خەڵک تێیدا بحەسێتەوە. فەرحان هەورامانی، دەنگی ئەمریکا، هەڵەبجە. پێشبڕکێی بەراز لە پێشانگاکانی ولایەتەکانی ئەمەریکادا شتێکی باوە تا دێت زیاتر سەرنجی خەڵکی ڕادەکێشێت، لە ناویاندا ولایەتی نیوجێرزیش کە ئەم پێشبڕکێی لێ ئەنجامدرا و لەوێوە دەستی پێکردووە. وەین ڕۆزەری نزیکەی 40 ساڵ لەمەوبەر پێشبڕکێی بەرازی بردە ولایەتی نیوجێرزی، ئێستا پامێڵا ڕۆزەری کچی ئەو، ئەو پێشبڕکێیە بە بەراز ئەنجام دەدات و پێشبڕکێکە ناوی لێنراوە پێشبڕکێی شاهانەی ڕۆزەری کە لە ساڵ کە ساڵی دە مانگ ولایەتەکان دەگەڕێت بۆ بەشداری کردن لە پێشانگاکاندا هەر لە ولایەتی فلۆریداوە بگرە هەتا دەگاتە ڤێرمۆنت. نامانزانی ئەوەی بباتن خەڵاتی چییە؟ بەڵێ دەخیل دەزانی ئەم جۆرە پێشبڕکێیانە یانی بە ئاژەڵەکانی تریش ئەکرێ یان بینیومە بە ئاژەڵی تریش کراوە بەڵام لەم پێشانگانە بەڵێ بەڵام نەمانزانی ئەوەی بیباتن خەڵاتەکەی چییە بێ. سەیر و سەمەرە لە دنیا کۆتای پێ ناهێ. بەڵێ ئازیزان لێرەشدا دێینە کۆتایی بەرنامەی ئەمڕۆمان تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن. بدوعا.